کۆمارەکەم، ئەی پێشەوای کۆمارەکەم. ئەو کاتەی وا ئێوەیان کرد بە میوانی سێدارە، پەتی قەنارە بە سەری شۆڕەوە خۆی نواند، ڕەنگی زەرد بوو، بە شەرمەوە ئێوەی خنکاند. پێیان وابوو بە دار و پەت و قەنارە، ئازادی و سەربەخۆییان لێمان تەراند. کوردستانیان کوشت، خەبات و ئازادیان خنکاند. بەڵام سەرداری، سەرداری وەفاداری بە نیشتیمان خۆی فیدا کرد، لە دڵی ناهومێدی و نەهاتیدا تۆوی هیوای چاند. لە خاکەلێوەی ئەو ساڵەوە هەموو ساڵێ هەوری هیوا بەسەر دێمی تینووی خۆرانگەزی ئەم خاکەدا بە خوڕ ئەبارێت و پەڵە ئەدا. لەو کاتەوە بیری جوانی سەربەخۆیی لە چوارنیکاڵی ئەم خاکەوە چەکەرەی کرد سەری هەڵدا، زەندەقیان چوو، گشت کوردستانیان لێ بوو بە پێشەوا.